وەکو ساڵانی ڕابردوو کە بەڵێنم دابوو کە فۆڕمی زانکۆلاین پڕ بکەمەوە بۆ قوتابیان، کە پارش ئەم یەکەم جار کە دەستمان پێکرد، پار دەستمان پێکرد بە پڕکردنەوەی فۆڕمی زانکۆلاین بە خۆڕایی بۆ قوتابیانی خۆشەویست، و ئەم ساڵەش لەسەر هەمان ستاندارتی پار لە هەمان بە هەمان شێوە. و ئەو کەسانێک کە لێرانە ئامادەنە کە بۆ پڕکردنەوەی فۆڕمەکە هەمووی کەسانی شارەزانە و ساڵانە کە لەم کارە کار دەکەن. بەڵێ، ژمارەی ئەو تیمانەی کە لێرە ئێستا کە ئامادەنە 16 کەسن، بۆ ماوەی 8 ڕۆژ بەردەوام دەبن لە پڕکردنەوەی ئەو فۆڕمە تاکو سیستەمەکە کارابیتن. هەر نمرەک لە 50 بۆ 60، 60 بۆ 70، 70 بۆ 80 تاکو دەگاتە نمرە 100، دوو کەس دوو کەسمان دانایە. بێجگە لەویش چوار کەسمان دانایە بۆ ئەو کەسانەی لە دەرەوەی هەولێر دێن، چونکە ئەوانەی لە دەرەوەی هەولێر دێن بە خۆتان دەزان یەنەوە تا بە پاس و یان بە تەکسی و بەو شتانە دێن تاکو کاتەکی زۆر لێرە نەبەنە سەرەوە، ڕاستەن ئیشەکەیان بۆ دەکرێتن بە زووترین کات بەڕێژ دەکرێنەوە لێرانە بە فۆرمەکەشان پڕ دەکرێت. تیمەکە لە کاتژمێر 2 نیوڕانەوە بەکە لێرە دەبن، حازرن لێرانە تاکو سەعات 10 شەو. بەڵێ طبعا ئەمە بە خۆتان دەزان ئێرە مۆڵە، ڕۆیاڵ مۆڵە، لە ناو ڕۆیاڵ مۆڵی شوێنێکمان دانایە بۆ خواردنی چاو قاوە و ئاو ئەو شتانە بۆیان ئامادە کرایە، دێن لێرانە لۆ خۆیان چای و قاوەی دەخۆن و.